خۆشەویستانم سەلای خۆی گەورەتانەوێت بە خێر بەنم چالنجەکانی کاراکتەری ڕاکسی جاران لستا دەگرین و دەکەوێتە تەنیشت کارنی لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین. خۆشەویستانم هاتوونێتەکەن کاراکتەرەکەمان دەستەف جاران جاران پێنج چالنجی دامنێتێ و با دەست پێ بکەین. خۆشەویستانم چالنجیەکەمان دەینەکەن ئەو مشینانە لە بەنزینخانەکان زۆرە. مینیەکی دەکرن ئۆکەی مینی بیتن بیگەک بیتن مهم شل بی ئۆکەی دەیکردن و چالنجەکەمان کۆتایی پێدێت. خۆشەویستانم چالنجی دووەممان دەبیتن چ بکەین ئۆکەی شتەشی زۆر زۆر ئاسانە ئەمە لە ولایە لە مشینەکەی ئەولایە چ پێ دەرن شلمان کڕی ئۆکەی لێرانەش ماسی ڕاو دەکەن ماسیەکی ئەو حالە دەین نەدەرێ ئەو شلدە گەورانە باشە کە ئەو شلدە گەورانەتانی نادەرێکە مینیەکی دەخۆن سەرەتا دەبین مینیشتان پێبی ئۆکەی یەکەم زارمینیەکی دەخۆن پاشان ماسیەک باشە ماسیەکە دەبی شیل بیتن مینیەکی شیل دو ماسیەکی شیل ئێستا دەبی چالنجەکە خلاص بیتن شیل بش ئێوە چی وەڵا خواردم کازم عەت خوازارە با مینیەکی بخۆینەوە زارم ماسیەکی شیلد یەکەم زار لۆی ساوی نەکرد لێ خۆ غەڵەتم نەکردم هەن ئۆکەی جەماعەت مینیەکی دەخۆن پاشان ماسیەکی شیلد باسیم بۆ چالنجی سێم سانم چالنجی سێما دەچینە ناو سایدوێیسی سایدوێیسە گەورەکە ئۆکەی گەورەکە لە چێن دەراومان دەزانین کە دەکەوێتە ئەو سایدوێیسە گەورانە دەرێتن سەد بلۆکی بشێنم ئەوە عەفو پەنجا ئەو بلۆکانەی زۆر زۆر لێیە ئێستا دەبی تەواو بێنیە دە تەواو بزەمعات پیرۆزەوە هاچینە چالنجی تارەممان خۆشەویستانم چالنجی تارەممان دەڵێت لەناو سایدوێیسی شیلدی بخۆ ئۆکەی شیلدی لە دەرشتان دیتەوە وەرە ناو سایدوێیسی شیلدەکەی بخۆن تەواو دەبیتن بێک شیلدی چالنجی تارەممان خلاص دەبیتن هاچینە کۆتا چالنجمان خۆشەویستانم چالنجەمان دەرێتن دامجی لە پلێری ببە و وا لە ژیاندا بمینێ و مەمرە ئەو جەباچە کوشتی هەرگرینەوە ئەو پلێرانە دامجیان لێ ببێن و لە ژیاندا بمینێنەوە هەری وەڵڵا هەی لەو لوتە نازداری جەماعەت یەڵە چالنجەکەمان حیسابیتن زۆر باشە هەری وەڵڵا جەماعەت هەر وەکو ڕێک پێم گوتن دامجی لێ لاعیبی دەبێ و دەی بمینێەوە لە ژیان نەکو مری ئۆکەی کرۆ لاعی بات بە قورئان ئەو تە کرۆوە ئەوە نوب نییە ئەو چیەوە هەرێردێ زەما چالنجەکانمان خلاص کردێ ئاسان لێ تەمەشا مەکەن زمێ مەڕێی بکوژم ئارێ وا دۆسێ چی پێیە وەرە بایە جش بکوژمێ وەرە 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 جەماعەت دۆکە دەبین چالنجەکان خلاص بن ئەو دەمێتن هێرتان بڕاک پێشاندە ئەخ چەند ناخۆشە زە کلیپە بژمرین نانە ئینشاڵە نامرین فیلمان زۆر زۆر باشە
كروبعاتي وبي اس ام جي قوم نكرد يا جماعات. يلا فيروز كا بيو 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 بيو. يلا الكاركتر انه يتر بيتن زما ان شاء الله ديك انا مش عندي كاركتر كان ما خلاص كرتي بدار بدل تامتن لبيت تنسي چاند کان من شیر کنم برادر کانتن آنی نازن که چنل کی کردی هی چاند کانی فورنایت دکاتن انشالله هر مشیر دکانو دوست خوش لرم تان دکم تاکو استال گرمانم تاکو کارکتری داتو با خواهی گرتان اسپرمو خواه تان نگلوید.